تەوەری دووەمی بەرنامەکە گفتوگۆی لەبارەوە دەکەین بێگومان زانکۆی سلێمانی بە ئامانجی لەگەڵ ڕێکخراوی WFP پرۆژەی وەرگرتنی کارەبا لە ڕێگەی خۆرەوە دادەمەزرێنێت ئەم هەنگاوە وەک پەرەپێدانی بواری بەکارهێنانی وزەی پاک بۆ کارەبا هەژمار دەکرێت. ئێمە ئەمانەیە لەم تەوەری ئەمڕۆی بەرنمەکەیە باز لەوە بکەین ئایا ئەم پرۆژەیە چییە تا چەند سەرکەوتوو بووە و ئێستا بڵێین پلان چییە بۆی کە ئەم پرۆژەیە زیاتر پەرەی پێ بدرێ بە میوانداری بەڕێز پرۆفیسۆری یاریدەدەر ئەمیر سەردار کوێخا ڕەشید کە بەڕێوبەری سەنتەری پەرەپێدانی کارە لە زانکۆی سلێمانی. بەخێر بێی کاک ئەمیر. با سەرەتا لەو پرسیارەوە دەست پێ بکەین با بزانین ئەم پرۆژەیە چییە کە لە زانکۆی سلێمانی دامەزراوە لە ڕێگەی سۆلار لە ڕێگەی بڵێن خۆرەوە ئەتانەوێت کارەبا بەرهەمهێن. سەرەتا زۆر سپاستانەکەم و سپاسی کەناڵە نایابەکەتانەکەم. بەخێر بێی یاخوا. تەبعەن بێگومان ئەم پرۆژەیە بەرهەمی پرۆژەیەکی ترە کە ئێمە پرۆژەیەکمان هەبوو بە ناوی پرۆژەی ئیمپاکت WFP سەرپەرشتیە کرد و فەندەکەی لەلایەن ئەڵمانیاوە دابی نەکرا تەمەن ئەم پرۆژەیە دەوراتی کۆمپیوتەر و زمانی ئینگلیزی بوو بۆ خوێندکاران یان بۆ ئەو هاوڵاتیانی کە لە ئاوارە سووریەکان و عێراقیەکانی کە وەسەت و جنوب کەمپەکانی ئاشتی و عربەت لەگەڵ کەمپی باریکە و هەروەها کۆمەڵێ خریجی زانکۆمان بەشداریانە کرد بۆ ماوەی هەش مانگ بە دوو level بە دوو ئاست ئاستی expert و ئاستی literacy و زانکۆمان بە خۆشحاڵیەوە زانکۆی سلێمانی ئەم پرۆژەی وەرگرت و بەندە وەکو بەڕێوەبەری پرۆژەکە و بەڕێوەبەری سەنتەری پەرەپێدانی کار توانیمان پرۆژەکە بە سەرکەوتوی کۆتایی پێبێنین و ڕێکخراوی WFP یش لە بەرامبەر ئەم سەرکەوتنە و تەواوبوونی پرۆژەکە بۆ شێوەی کە ئارەزوومەند بوون ئەوان و کە ئێمە کۆمەڵێک challenge ی جوان و کۆمەڵێک داهێنانی جوانمان لە پرۆژەکە ئامادە کردبوویان تەقدیرێک بۆ هاتن ئەم پرۆژەی solar system یان بۆ دانێن ئەم پرۆژەی solar system ەکە بۆ سەنتەرەکەی ئێمە دانراوە کە سەنتەرەکەی ئێمە ئێستا لە ناو بینای تۆماری گشتی زانکۆی سلێمانیا لە کەمپی نوێ لە قلیاسان لەوێ دایانناوە تەبەن 120 ئەمپێر کارەباماناتێ و ئەتوانین هەموو پێداویستەکانی کارەبا لە ڕێی ئەم solar ەوە دابین بکەین و کولفەی solar ەکە 43 ملیۆن دینارە و سیانەکردنی ئاسانە ئێمە وتمان ئەگەر هین بێت لە ئەوڵ و مۆلیدە دانێن بەڵام دوایی گەیشتی نام قەناعەتی کە ئەم solar ە دانێن ئەم solar ە تەمان دەنگی نییە ژاوەژاوی نییە و هەروە هاوڕێ ژینگەشە ینی ژینگە پیس ناکە ئەمانە ئەو تایبەتمەندیانە کە لەو solar ە تا چەند ئێوە سوودتان لەوە وەرگتووە کە وەکو ڕۆژانە وەکو کارەبای ئەوەی کە پێویستانە بەکاری بهێن ڕۆژانە سوود لەم پڕۆژەیە وەرەگرن؟ ئێمە کە کارەبا ببڕێ لە زانکۆی سلێمانی یان لە مۆلیدەکان جاری وایە مۆلیدە ئیش ناکا جاری وایە کارەبا down نەبێ یەکسەر ئەم solar system ە تەبعەن بەس بۆ بەشەی خۆتان بەس بۆ بەشەکەی خۆمان بەڵێ و ئێستاش بە تەماین بەشێک بەشێکی لێبین بە تۆمار ینی چەندێک پێویست بکە بۆ نمونە گڵۆپەکانی ئەوان گڵۆپەکان بەکاربێنن ئێمە ئەو تایبەتمەندی هەیە و سوودانەی هەیە بۆ ئێمە ینی کارەبای سنتەرەکەمان دابین نەکات چونکە ئێمە ئێستا ئەو پرۆژەیە کە وەرمان گرتووە پرۆژە ئیمپاکت ئێستا لە phase ی دووەمین بە ئۆنلاین دەرسەڵینەوە ینی نابێت کارەبامان بێ شوێ لێ ببڕێ لە بەرەوەی دەرسەکە لە هەشتی بەیانیەوە لە نوێی بەیانیەوە دەست پێکا بۆ کۆرسەکە با بڵێن لە نوێی بەیانیەوە دەست پێکا بۆ پێنجی ئێوارە ینی تەختی ئەو ئیشانی ئێماکە بە خۆشحاڵی و بە زیایشەوە توانم بڵێم. دامەزراندنی سیستمێکی ئەوها کە 120 ئەمپێر ڕۆژانە کارەبا بات چەند کولفەی پێویستە و چەند کاریشی ئەوێ بۆی کە چەند کاتی ئەوێ بۆی کە دایمەزرێنی؟ وەڵا کولفەی ئەم solar ەی ئێمە تقریبا 43 ملیۆن دیناری تێچووە 43 ملیۆن دیناری تێچووە 120 ئەمپێرە یعنی بە معدلی هینێکەیە تقریبا 90 ئەمپێرەیە 90 بۆ 100 ئەمپێرەیە و کاتەکەی تقریبا بە سێ مانگ تەواو بوو سێ مانگ panel ەکانیان بەس بەڵام بۆچی مەحتەل بووین ئێمە سێ مانگ ئێمە ئەو پاتری و ئەو inverter ە هات لە دەرەوە بۆیان هێنان یعنی بە تایبەت بۆیان دروست کردوین بۆ نمونە پاتریەکەی لیثیۆمە پێویستی بۆ نییە وشک نابێتەوە گرنتی 20 ساڵی لەگەڵایە. پەناڵەکانیش عەینەن شت بووی ساڵ بۆ سی ساڵ ئەمێنێتەوە لە هینەکە ینی ئەمە ماوەیەکی زۆری ئەوێ بۆ مانەوە ینی تێک ناچێت تێکچوونی کەمە و هەر ئەوە هینە بێت ینی ئەکەوێتە سەر و کۆمپانیایی کە بۆ تێنێ جاری وایە کۆمپانیاکە ئەڵێ من لە دەرەوە بۆ دەکەم بۆ تێنم بەپێی تەڵەبی خۆت بۆ دەکەم ینی ئەوە کاتەکە کاتی گواستنەوەکەیەتی لە باخیرەوە بۆ تا هێنانەکەی ینی ئەو مدێ محتل دەکات ژنە کاتێک کە بۆ دانێن بۆ نمونە تۆ بۆ ماڵێک دانی لەوانی ئەو پاتری ئێمەی نەوێت شتێکی تری بێت بۆ مواسەفاتە نەوێت ینی بۆ نمونە ماڵێک لەوانەیە 15 ئەمپێری بەس بێ 20 ئەمپێری بەس بێ اینجا بۆ هەموو واتێکیش کولفەی هەرزانە ینی بۆ نمونە ئەم solar ە بۆ هەموو مێگاواتێک بۆ هەموو واتێک با بڵێن نیو دۆلاری ئەوێ بە بەراورد بە مۆلیدە تۆ چکەم تۆ مۆلیدە هەموو ڕۆژێک ئەبێ گازی بگۆڕی هەموو ماوەیەکە بە ڕۆنی بگۆڕی هەبێ بە بە شێوەیەکی بەردەوام سیانێکی ئێمە سیانی ئەم solar ە کە کۆمپانیاکە بۆ ماوەی سێ ساڵ سیانەمان بۆ ئەک ئەویش ئەگەر خەلەلێکی عتەڵێکی تەکنیکی هەبێیان فەنی تووشی پاتریەکە inverter ەکە بێ ئەگینایەک کارمەندمان بەسە بەس بۆ پاکردنەوەی پەناڵەکان ئەوش کاتێک کە خۆڵەباریان بەفری نەبێت خۆڵبارین سەرینەکە پەناڵەکە پاکەکەن. باشە ڕێکخراوی WFP کە ڕێکخراوێکی سەر بە نەتەوە یەکگرتووەکانە چۆن هەماهەنگی ئێوەی کرد چۆن پشتگیری ئێوەی کرد یعنی پرۆژەکەی بینی ئینجا پشتگیری کردن یاخود پێشەوەی کە پرۆژەکەش دروستکەن فکرەکەی بەلاوە یعنی گونجاو بوو فکرەکە ئێمە وامان بڕیارە لەو پرۆژەی وتمان حەزمان کارەبا ئەبڕێ جاری وایە بۆی ئیشەکانمان نەوەستێ پێشنیاری ئەو solar ەمان کرد اینجا ئەوانیش هەر شتێک دۆستی ژینگە بێ ڕێکخراوی WFP و UN بەعام مناقەشیان نەکردین یەکسەر وتیان بیرۆکەیەکی جوانە بە ئەم شتەتان بۆ ینی هینان نەبوو بێن شتەکە بین ئێمە پرۆژەکەمان لابوو پرۆژەی impact مان لا پرۆژەکەی خۆتان بوو زانکۆی سلێمانی بەڵێ ئەم پرۆژەی خولەکە بەڵێ هەر ئەوان fund یانە کرد هەر ئەوان fund یانە کرد بەڵام ئێمە سەرپەرشتیمانە کرد جێبەجێمانە کرد بەڵام لە مقابلی سەرکەوتنی ئەم پرۆژەیە هاتن تەقدیرێک بۆ زانکۆی سلێمانی وتیان ئێمە ئەم solar ەتان بۆ دانێ ئەم solar system ئەم مامۆسا ئەم سیستمە تا چەند گونجاوە پەرەی پێ بدرێ ئەگەر هیچ نەبێ مەسەلەن پەرە دانەکەشی لە دەرەوەی زانکۆ نەبێ لە ناو زانکۆ خۆیان مەسەلەن وا لێ بکرێ پڕۆژەیەکی گشتگیر بێ بۆ زانکۆی سلێمانی چونکە خۆتەزانی وەک خۆشت باست کرد زانکۆی سلێمانی بە بەردەوامی پێویستی بە کارەبایە بەشەکانی تاقیگەکانی شوێنەکانی پێویستی بە کارەبایە و و بە بەردەوامیش ئەبێ هەبێ تا چەند گرنگە ئەمە بکرێتە پرۆژێکی گشتگیر بۆ ناو هەموو کەمپی ناو زانکۆی سلێمانی تەبعەن ئەم پرۆژەیە پێویستە بۆ هەموو کۆلیجەکان یعنی بۆ سنتەرەکەی سنتەری پەرەپێدانی کار نا یا بەس بۆ تۆماری گشتی نایان بۆ کۆلیجێک دوان نا هەموو زانکۆی سلێمانی من پێم وایە پێویستە بۆ هەموو کۆلیجەکان ئێمە تاقیگەیەکی زۆرمانەیە مختبەری کۆمپیوتەرمانەیە ئەمانە هەمووی پێویستی بە چییە پێویستی بە کارەبایە و خوێندکاریش کێتە محازەرەوە ئەو ئیلاقەی ئەوەی نییە کارەبا ئەبڕیا کارەبا ئەبێ پێداویستی هەیە پێداویستیە زەرورە ینی تۆ کە کارەبانە بوو ئیشەکە دەوەستێ کە ئیشەکەش وەستایەتە تۆ ناتوانانی ئەو message ەی کاتە بینێری بۆ خوێندکارەکە یانیان لەو کاتایەتە پرۆسەی تعلیم تۆزێک خاوە بێتەوە لەبەرەوە من پێم باشە ینی ئەمە بۆ هەموو کۆلیجەکان سەرەتا ئەگەر بکرێ ینی وەزارەتی خوێندنی باڵا بیخەتە بەرنامەی کارەوە دوایش حکومت چکم پرۆژێکی ئاوا بە حکومت توانێت fund یکە توانێت support یکە و دوای ئەوەش ئیتر ئێمە خوێندکارانە ئیتر ئەم شتانە ئەبیستن و بڵاوە بێتەوە ینی بۆ نمونە ئێمە زانکۆی سلێمانی ئێستا بە solar system کە دۆستی ژینگەیە و کولفەی کەمە سیانەی زۆری ناوێت و داهاتێکی باشیشمان بۆ ئەگەڕێنێتەوە بۆ زانکۆی سلێمانی ئێمە ساڵانە چەندین لیتر گاز ئەکڕین بۆ مۆلیدەکان ئەنجا بێجگە لەوە پێداویستانی تر مۆلیدانە تووشی عتەڵە بێت تووشی کێشا بێت ئەمانە هەمووی گەڕانەوەی کولفەیە بۆ ئەگەر زانکۆی سلێمانی بە نمونە وەربگرین ئەگەر هەموو زانکۆی سلێمانی بکرێ بە سیستمی سۆلار و لە خۆرەوە لە تیشکی خۆرەوە وزەی کارەبا بەرهەم بهێنرێ ئەمە ئەگەر بە تەنها. ناو کەمپی زانکۆ بە نمونە وەرگین چی لە کۆڵ زانکۆش ئەکاتەوە لەسەر سیستمی گشتی کارەباش لە هەرێمی کوردستان و سەر ژینگەش؟ بالفعل بێگومان ئەمە تەبعەن ئەم پرۆژانە کۆمەڵە شت لە کۆڵ حکومەتەکاتەوە ینی یەکێ لەوانە سەرکردنی کارەبایە تۆ کارەبایەکی زۆر سەرفەکەیت ئەم کارەبای هەموو یەگەڕێتەوە بۆ حکومەتە حکومەتیش وەختە کارەبایەتەوە بەچێ بە هاوڵاتی بێگومان ئەمە ئەوە دوو ژاوەژاو ژاوەژاو کەمە بێتەوە بۆ نمونە کە تۆ مۆلیدەی داگیرسێنی بتەوێ نەتەوێ دەنگی خۆی هەر هەیە بێگومان یعنی خاستەن ئەو کۆلیجانی کە نزیکن تۆزە نزیکن لە مۆلیدەکان و هەر ژاوەژاوێک دروستەکات بۆ تەلەبە و کولفە وەکو ئاماژەم پێ تامان گەورەترین کێشە کولفەیە ینی کە تۆ وەختە تۆ پێویست بۆ نابێ بیت کولفەیەکی زۆر سەرف کەیت مانگانە ڕۆژانە چونکە مام مۆلیدانە ڕۆژانە کولفەیەوێ بەڵام solar system نە ئەوەی نییە ئەگەر عتەڵێک هەبێ عتەڵەکە لەوانەیە مانگی جارە بێ لەوانەیە دوو مانگ جارە بێ لەوانەیە ساڵی جارە بێ لەوانەیە ئیتر حەسەبی هینەکە quality solar ەکەی کە بۆ دانێت تابان تا quality ەکەی باشتر بێ تووشی عتەڵ نابیت بەڵام تا لەبەرەوە ئەمانە هەموو ئەو چۆنەڵی شتانەن کە پێویستن بۆ زانکۆ لە کۆڵ زانکۆ بێت و حتا بارگرانیەکەش لەسەر حکومت کەمەکاتەوە باش زانکۆ مامۆسا خۆتە زانانی زانکۆ ناوەندێکی ئەکادیمی زانستیە و زۆر جاریش ناوەندێکە بۆ توێژینەوە ینی کۆمەڵێک شت ئەک وەکو توێژینەوە و دواجار ئەیدا بە حکومت یاخود ئەیدا بە کۆمەلگا و هاوڵاتیان ئەڵێ ئەمە توێژینەوەکەی منە لەسەر بوارێکی ئەکادیمی و زانستی و تۆش ئەتوانی ئەمە بەکاربهێنی. ئێوە وەکو زانکۆی سلێمانی ئەم سیستمەتان بە نموونە لە شوێنێکی خۆتانا دانا و بەکارتان هێنا و سەرکەوتووش بووە. بەتەمان وەکو توێژینەوەیەک بیکەن بە توێژینەوەیەک و دواجار بیدەنە حکومەت و بە هاوڵاتیانیشی بڵێن بڵێن ئەمە سیستمە گونجاوەکەی کە تۆ بۆ خۆتی بەکاربێنی ئەمە سیستمە پاکەکەیە بۆ خۆتی بەکاربێنی. ڕاستە فەرمووی. تەبعەن ئەوە زیاتر ئەوانەی کە توێژینەوە لەسەر ئەم بوارانە ئەکەن کۆلیجی ئەندازیارین بەشی کارەبا زیاتر پسپۆڕن لەو ئیشانە ینی من لێرەوە داوایان لێکەم ینی ئەو دکتۆرە بەڕێزانی کۆلیجی ئەندازیاری کۆمەڵە دکتۆری بەتوانای تایە توێژینەوەکەی بەناوبانگیان هەیە ئەوانە توانن بێن توێژینەوە لەسەر ئەم ئیشانە بکەن بۆ نمونە solar system چونکە لە هەموو دنیا کاتێک کە تۆ توێژینەوە یەکێک ئەڵی فڵانە توێژینەوە وای وت بێگومان ئیتر حکومەت ناچێتە ورد و درشتی ئیشەکەەوە بۆ لە بەرەوەی ئەڵێ بە توێژینەوە میشە سەر کەسانێکی ئەکادیمی بۆیان کردو توێژینەوەیان کرد هینی ناکات یانە چۆنەڵی پێویستی بە دواداچوونی بەدواداچوونی زۆری بۆ ناکات بۆ لە بەروی ئەم توێژینەوە کە کراوە بە دواداچوونی کردو خۆی لە ئەساسە لە وڵا کە ئینجا گەیشتۆتە سەرەوەی کە ئەم توێژینەوەی تەواوکە و پێشکەشی کا بە حکومەت بۆی بەندەکانی توێژینەوەکە وەکو بیکا بە بڕگەیەک لە بڕگەکان یا بیکا بە بەرنامەی کاری حکومەت لە ئیشەکانی. باش هەرێمی کوردستان وەک ئەوەی کە ئێوە ئەم نمونەیەتان بەکارهێنا، ئەم پڕۆژەیەتان وەکو نمونە بەکارهێناوە، تا چەند گونجاوە بۆ بەکارهێنانی سیستمی سۆلار؟ یەعنی ئەتوانێ ئەو وزە پێویستەت پێ ببەخشێ لە خۆرەوە؟ بێگومان بێگومان خاستەن بین باسی شاری سلێمانی بکەین شاری سلێمانی شوێنێکی باشمانە ینی بۆ سۆڵار ئەتوانین سوودی لێبین هەروەها هەر سۆڵاریش نا ئێمە ڕەشەبامان هەیە ئەتوانین لەسەر ئەزمەڕە و هینانە بەکاربێنی کۆمەڵێک خاستەن سلێمانی بەناوبانگە بە ڕەشەبایانی ئەتوانین ئەوانە سوودی لێ ببینین بۆ بەرەمێنانی وزەی کارەبا لە ڕێی تیشکی خۆر یا لە ڕێی ڕەشەبا یانی ئەم دوو سەرچاوەیە منەتوانم ئەوە بڵێم ینی لە داهاتووە توانین سوود لەم دوو سەرچاوی وەرگین لە بری بەکارهێنانی کارەبا ئەم کارەبای کە حکومت دیارێک ئەو من لێرەوە پێشنیاری شەکەم بۆ حکومت ینی ئەگەر بتوانێت لە دایرە حکومیەکانە ینی بتوانێت ئەم solar system ە بە حکومت بڵێ خۆی بڵێ هەر دایرەیەک بتوانێت solar system ێک لەو نەسری کە هەیەی یا لەو داهاتی کە هەیەی solar system ێک دابنێ بۆ لە بەرەوەی دەوامی دایرەکان بە ڕۆژە تۆ بە ڕۆژ تا سعات دوو دەوامەکەی تا سعات سێ دەوامەکەی و کارەبای ترەگەڕێتەوە بۆ حکومت بێگومان و شەویش بەکاری نانی و سیانەشی ئینە مدەیەکی زۆری ژەمێنێتەوە ئەم solar ە تۆ بۆ لە برەوەی دەوامی دایرە لە هەشتی بەیانی بۆ سێی نیوەڕۆیە و هەروەها کۆمپانیا ئەهلیەکانیش حکومەت دەتوانێت مەرجێک دابنێ بۆیان بڵێ. ئێوە ئەتوانن ئەبێ solar تان هەبێ کە solar تان بەکارێنا ئەو وەختە من نیوەی کارەباکەیتان ئێمێ نیوەی کارەبای خۆم ئێم خۆشتان نیوەی کارەباکە لەو solar system ە بەکار وەربگرن ڕاست کۆمپانیامانێ معاملمانێ کارەبایەکی ئێجگار زۆر سەرفەکە بێگومان ئێم کارەبای هەمووی گەڕێتەوە بۆ حکومەت ئەو کاتە زۆر ڕاست ئەو خۆشی solar بەکارێنێ ئەگەر نیوەشی بگەڕێتەوە بۆ حکومەت لەوانەیە گەر 1000 مێگاوات 1500 مێگاوات بگەڕێتەوە ئەو وەختە ئەو load ە لەسەر حکومەت نامێنێ بۆ کارەبا. دەست خۆش بێت زۆر سپاس بۆ پڕۆفیسۆری یاریدەدەر ئەمیر سەردار کوێخا ڕەشید کە بەڕێزیان بەڕێوبەری سەنتەری پەرەپێدانی کارە لە زانکۆی سلێمانی بەخێر بێ سەرچاوان سپاس بۆ زانیاریەکانت بەخێر بێ یاخوا.